سڵاو خۆشەویستانی کەناڵی دیمەن، زۆر زۆر خۆشحاڵم لە ئێوارەیەکی تر بە خزمەتتان شاد بوومەوە. ئەوڕۆ خواردنەکی خۆش دروست دەکەین بە ڕێگای خۆم، ئەویش مریشک لە ناو فڕنە بە سەوزەوات. باشە، سەرمێزەکەمان قەڵەباڵغە، کۆمەڵێک بەهارات و تەرتیبات و زۆر شتمان هەیە. ئەلەو بەهاراتانە ئێوە سەربەستن هەرچی تێدەکەن هەرچی تێناکەن، یەعنی ئەوەی ئەمن تێم کرد مەرج نییە ئەتوو تێیکەی، بەڵام ئەگەر هەموو ئەو پێکهاتانەت هەبوو زۆر زۆر خۆش دەبی. ئەو مریشکە پاک پاک شورایتەوە، وەزنەکەشی کەمە تەقریبەن کیلۆیەک و 600 غرامە، بچووکە، بۆ ناو فڕن زۆر ناسکە و زۆر زوو دەبێ. ئەلێرە کاسەیەکم هەیە، بەس باشترە کاسەیەکی شوشە بێنم لەوەی لێتان دیار بی کاتێک ئەو ئێ جەماعەت لەگەڵم بن. یەکەمین جار پێویستمان بە تۆزێک کەچەپە، باشە یەک تۆز کەچەپ، ئەوە یەکەم هەنگاو. دووەم خەردەل، خەردەل وەکو لە بەرنامەکانی تر باسمان کرد زۆر کەمی تێکەن لەبەرەوەی زۆر بەقوەتە. ئەوجا ماست، زۆر کەس دەپرسێ ماست بۆ لە مریشک یان گۆشت دەکرێت؟ لەبەرەوەی ئەو ماستە زۆر زۆر مریشکەکە ناسک دەکات لە کاتی کوڵان یان لەناو فڕن، ئەویش ئەگەر سێرچەکی لەسەر بکەن زیاتر دەبینن. ئێ ئێستا ئەوانەمان تێکرد، لێرە دێنە سەر بەهاراتی مریشک. دەتوانن ئەو بەهاراتە مریشکەی کە حازرەیە لە مارکێتەکان، دەتوانن ئەوەی کە من دروستم کردووە کە بەهاراتی مریشکەکە پێک هاتووە لە کەمون، بیبەر، هێلی powder، زەعتەر، زەردەچەوە، قورونفول، کاری، کەبابە، دارسین، سیری powder، زەنجەبیل. ئەوانە ئەمن لەو بەهاراتی مریشکەکەم لەو پێکهاتەی دروست کرد. ئەتوو دەتوانی هەر پێکهاتە کەنت بوو یان لێی دەربینی. بەهاراتی مریشکەکەی لەسەر دەکەین کە زەعتەرەکەشی لەگەڵە، بۆنی زۆر زۆر خۆشە. بیبەری ڕەش تۆزێک زیاتر تێدەکەین ئەگەرنا لە ئەو پێکهاتەکەش هەیە. تەقریبەن زۆر کەممان ماوە. ئاوی لیمۆ باشە، زۆر خۆشی دەکە. ئاوی لیمۆی fresh ت هەبێ زۆر باشە، لەگەڵ زەیتی زەیتون، olive oil، باشە ئەوە ناوەکەیتی. دەتوانی بۆی نەکهە و بۆنەکەی یەکجار بەتام بی یەک دەنک سیریشی تێکەی. ئەمە لەبەرەوەی سیری powder مان بەکارهینایە سیری تێناکەین. ئێستا ئەو پێکهاتانە هەمووی mix دەکەم. یەک شتم تێ نەکردێ جەماعەت، ئەویش خوێیە. هۆکارەکەی چییە کە خوێم جارێ تێ نەکردیە؟ هەتا mix ی نەکەم بەو شێوەیەی ڕێژەی سۆسەکە نەزانم شلی و پەیتی چەندە خوێ تێ ناکەم. ئێستا زانیم چەندی خوێ پێویستە، ئەو بڕەی پێویستە، دەتوانی ماجیش تێکەی لەگەڵی. سۆسەکەمان لەبەر ئەوەی ماستی تێدایە ڕەنگی مەیلە و پەمبەیە. لێرە تۆزێک مەعجون تەماتەمان لەگەڵ ئاوی شل کردیتەوە، ئەویش لەگەڵ دەکەین بە ئەوە لێرە بی. ئێستا سۆسەکەمان ئامادەیە، دەتوانین لەسەر مریشکەکەی کەین. چ دەکەین؟ سینێکی فڕنمان هەیە، سەوزەکانیش پاک دەکەین، سینە فڕنەکەی دێنین با بەردەمی خۆمان چۆلکەین. ئەو سینێ فڕنی ئەلێرە دادەنین. پێویستمان بە وەرەقەی زبدەی هەیە. ئەو وەرەقەیە ناهێڵێت مریشکەکە بسووتێ و سوودێکی تریشی هەیە، ناهێڵێت کارلێک بکات لەگەڵ سلیفۆن. ئەوە سلیفۆنە، باشە ئەوە بۆ ناو فڕن ڕاستەوخۆ بەر مریشکەکە بکەوێت خراپە. ئەو وەرەق زبدەیە دەبێتە ڕێگر لە بەینی سلیفۆنەکە و مریشکەکە. ئەوە دوو پارچە. خۆشەویستان بۆ ناو فڕن هەرچەند زیاتر سلیفۆن و وەرەق زبدەی لێ بدەی زۆر باشترە، لەبەرئەوەی هەتا هەناسە نەدات جوانتر مریشکەکەمان دەبێت. ئەوانە چ لێ دەکەین؟ ئاوا لێ دەکەین، دەیخەینە ناو ئاو یان ئاوی پێدا دەکەین. با لێرە بێتان دەبیت تەڕ بی، ئاوا تەڕی دەکەین. کە تەڕمان کرد دانە دانە دەیکەینەوە بەو شێوەی ڕای دەخەین زۆر بە خێرایی. ئەوە ئەو دانێش بالعکس دادەنین. چ دەکەین؟ ئەو مریشکەی دەخەینە ناو سۆسەکەی با تەواو سۆسەکەی بمژی. دەتوانن ئەگەر حەستان کرد، بەڵام مریشکەکەی ئەزیەت مەدەن. بە چەقۆیەک تۆزێک کونکونی کەن ئەگەر حەزتان کرد ئاوا، بۆ ئەوەی مریشکەکە زیاتر سۆسەکەی بمژی و بچێتە ناو ئەو بەشانەی کە با بڵێن قوڵە وەکو سنگەکەی، بەڵام زۆر ئەزیەتی مەدەن چونکە لە کاتی کە دەکوڵێت لە ناو فڕن زۆر شکڵی ناشیرن دەبێت. ئاوا جوان سۆسەکەی دەخەینە ناو هەناوی مریشکەکەی بەو شێوەیە ئاوا. مریشکەکەمان دەینین ئە لێرە دایدەنێن. یەک زانیاری زۆر زۆر گرنگ، ئەگەر بتەوێت مریشکەکەت زوو پێ بگات با سنگەکەی لە لای ژێرەوە بێت باشە، چونکە سنگەکە تۆزێک ئەستورە درەنگ دەبێت، ئە بەو شێوەی داینێ ئەگەر حەزت لێ زوو پێ بگات، ئەگەر نا ئەگەر بۆ دیکۆر شتە و کاتت لەبەردەستە ئاوا دایبنێ و ئەو قاچانەی ببەستە و پیازێک بخە ئێرەی شکڵی زۆر زۆر جوان دەبێت، بەس بەڵام ئێمە دەمانەوێت زوو ببێت لێرە ئەوەی دادەنێم. ئێستا دەستکێشەکەمان دادەکەنین یان لەبەر دەکەینەوە لەبەرەوەی ئیشمان بە گۆشت نەما. سەوزەکان ورد دەکەین هەمووی ئەوانە لابین لەناو بەرنامەی بەردەستەکەت لەگەڵ بی خۆشە لەناو بەرنامەی زۆر مهم دەبی. سلیفۆنەکە بۆ کۆتا هەنگاوە ئەو کەرستانەمان هەموو پێدا کرد. خۆشەویستان ئەمن یەک شتم لەبیر نەچووە، ڕۆزماری ئەوەیان لە ڕێگا لەگەڵ خۆم هێنا بۆ بەرنامە. تاوان ڕۆزماری ڕۆژێک بە تایبەت لە بەرنمەیەکی تر بۆتان باس دەکەم سوودەکانی چییە بۆ گۆشت و مریشک. دوو دانەی ئاوە لەسەر دادەنین زۆر زۆر جوانە. مریشکەکەمان لا دەدەین لایەکی هەتاکو با بیخەمە ئێرە جارێ هەتاکو بە خێرایی کەرستەکان ورد دەکەین. طبعا ئەها یەک بەهاراتی بۆ مریشکی داماکە تەنها خوێ لەگەڵ ئەو دوو پارچە ڕۆزماریەی بۆن و نەکەیەکی زۆر زۆر خۆش دەداتێ. ئێستا پەتاتەمان هەیە، چەقۆکەی خۆم. پەتاتەکان کەرستەکان زۆر بچووک ورد ناکەین لەبەر لەناو فڕن شی دەبێتەوە دەتوێتەوە. باشە ئەگە کەرستەتان خستە ناو فڕن لەگەڵ مریشکە چونکە کاتێکی دەوێت بۆ نمونە 40 دقە نیو سەعات ئەوانە زوو شی دەبنەوە ورد دەبن. مەحاولە بکەن پارچەی گەورە بی بیخەنە چواردەورەی. بیبەری ملەوەنمان هەیە دەتوانین بیبەری شیرنیش بەکاربینی. ئەوانە زۆر بە خێرایی دەیکەین ئەو بەشەی فڕێ دەدەین ئەوانە هەمووی دەکەی دوو پارچە زیاتر نا. ئیشەشی جوان دەکەین لەو مریشکەی دەبی نازی هەڵگرین. پیازەکە تەنها چار پارچە بە سەریعی. حەزم لێ ئەوەندە پارچە پیازی بخەمە ناو هەناوی مریشکەکەی لەوەی بۆنی خۆشتر بی. جێزەرەکمان هەبوو لێرە ئەو بەرنەبتەوە بەرنەبتەوە نەکەی وەڵی ئەو ئەجەلی هاتیە با لێرە بی. جێزەرەکمان هەیە بەشە زیادەکانی لێ دەکەینەوە تۆزێک پاشی دەکەینەوە. ئیتر حەزت لێ پارچەی گەورە بیگسکەی بەدڵی خۆت. ئاوا بزانە دیکۆری مریشکەکەی زۆر زۆر جوان بوو خۆشەویستان. ئەو بڕۆکلێمان هەیە ئەگەر بڕۆکلی ویستان پارچەی کەن ئاوا مەیکەن باشە ئاوا بیگرن ئاوا دانە دانە لیکەنەوە بۆ شێوەیە ئاوا ئاوا لیکەنەوە داینێ. بەخوای دەیە بەربیتەوە ئەوە دوو زۆری دانانین بەر بڕەکی کەم ئەو پارچەش لێ دەکەینەوە بەو شێوەی لێرە چکە سەوزەکانمان خوێی پێوە نییە ئاوا تۆزە خوێی بە سەوزەکان دادەکەی لە ماڵی هیچ کێشەتان نییە لەگەڵ بیبەری ڕەش ئاوا تۆزێک بیبەری ڕەشیش یانیش ئەو سۆسەی کە مایتەوە ئەو سۆسەی کە مایتەوە لە مریشکەکەی کە زۆر زۆر بەتامە لەسەر سەوزەکانی کە بەو شێوەی خێرا دایپۆشە. دایپۆشە ئەوە بیگرین دوو پارچە سلیفۆن لێ دەن لەوەی هەوای نەدا و دەستە ناو فڕن لۆ ماوەی 40 دقە لەسەر پلەی 200 ژێر و سەری. باشە ئەگەر فڕنێکەت غاز بوو دەبێت چاودێری بکەی بە بەردەوام، ئەگەر فڕنێکەت کارەبا بوو ئەوە پلەکەیتی، بەڵام نەچی بیخەیە ناو فڕن و لە دیار ئینستگرامی دانیشی دەم نادەم سەرەکی لێ دار پێویستە خواردن. پارچە یەکەم نیو لەبەرەوەی سلیفۆنەکەمان گچکەیە ئەوە نیوەی یەکەم بەو شێوەی دادەپۆشین. نیوەی دووەمیش ئەوە جوان ئێرەی قفل دەکەی نابی ئەو مریشکە هەناسەی بدە ئەگەر هەناسەی بدە ئەتو ئەو مریشکە لە جای 40 دقەی بە ساعتێک و 40 دقەش نابی و ئەو هەڵمەی لە ناویتی کە دەیە مریشکەکەی بکوڵێنی و چونکە فڕن کرداری کوڵان و سوورکردنەوەیە کردارەکەی لە دەست دەدەی تاخیر دەبی ناویشی خاو دەبی. ئێستا دەیخێنێ ناو فڕن و فڕنەکەمان ئامادەیە. ئۆف. ئەو ناوەی پاک دەکەمەوە سوپەکی بڕۆکلی زۆر خۆشتان لۆ دەکەم بە ماوەکی کورد و دەگەڕێمەوە لاتان. خۆشەویستان ئێستا کە مریشکەکەمان خستە ناو فڕن زۆر بە خێرایی سوپەکی بڕۆکلی دروست دەکەین. پێکهاتەکانی زۆر زۆر ئاسانە. یەکەمین جار پێویستمان بە پیازە لەگەڵ زبدەی لەگەڵ دنکەک سیری دەتوانن سیری تێ نەکەن. ئەوجە بڕۆکلی لەسەر دەکەین ئاو یان ماجی یان ئاوی مریشک دوایە لە خەڵاتی دەدەین کەمەک کرێمەی لەسەر دەکەین خوێ بیبەری ڕەش ئۆریگانۆ کرێمەکە ینی کرێمەکەمان نا سوپەکەمان ئامادە دەبی ئێستا پیازەکەمان زۆر زۆر ورد دەکەین باشە لەبەرەوەی ئاوا ئەو پیازەکەمان حازرە پێویستمان بە یەک دەنک سیرە مەترسن بۆنی نایە بڵێن بۆنی دێ شتانە لەبەرەوەی کە ئاوا لێدا چەقوەکەی پەلکەکەی زۆر زۆر بە ئاسانی دەبێت دەتوانی ئەو سیرەی تەواو تەواو وردکەی بەڵام ئێمە زۆر زۆر وردی ناکەین چکە خواردنە سوپەکەمان لە blender ی دەدەین. ئێستا یەک پارچە کەرە بۆ ناو مەنجەڵ. ئەوانەی کە زۆر با بڵێن لەگەڵ کەرە برادەر نین یانیش هەست دەکەن لێیان دەسووتێ دەتوانن کەمەک زەیتی زەیتونی لەگەڵ تێکەڵ کەن هەتاکو کەرەکەیان نەسووتێ. باشە چونکە کەرە بەڕاستی دەبی یاریکردن لەگەڵی زۆر بە جوانی یاری لەگەڵ بکەیت. جەماعەت پیاز و سیرەکەی لە سەرەتا تێ دەکەین باشە چونکە ئەوە ڕۆن نییە گە ڕۆن بی بەرگە دەگریت بەڵام جارشکەش باسم کردی با دووبارە نەکەمەوە زانیاری یەک جار بگات خۆشە ئەوە لەگەڵ یەک دەبی. لێرە ئەمن باسی ئەوم کرد دەتوانی ئاوی مریشک بەکاربینی ئەگەر ئاوی ئاسایش هەبوو ینی ئاوی ئاسایی نەک ئاسایش دەتوانی ماجی تێکەی ماجی و ئاوی گەرم تقریبا ئیشی ئەوەی دەکات بە شەرتێک دەبی جوان جوان تێکەڵی کەی ئاوەکە دەبین بڕی ماجەکەت زۆر بی. جوان تێکەڵی دەکەین تا تقریبا ئێستا ئەوە وەکو سوپی مریشک یان سوپ ناببورن یان وەکو ئاوی مریشک هەمان ئیشمان بۆ دەکات. ئەوە تەواو تقریبا کەرەکەمان تواوە با پیازەکە هەندێک زیاتر نەرم بێتەوە. هەتا پیازەکە نەرم دەبێتەوە ئەمە چ دەکەین؟ بڕۆکلەکانمان حاضر دەکەین. لە بەرنمەکەی تر باسم کرد گوتم بڕۆکلی بەو شێوازی پارچە دەکرێت. شێوازەکەشی چۆنە؟ ئاوا لی دەکەیەوە. زۆر کەس ئەو بەشەی بڕۆکلی ناخوات، ئەو بەشە با ئەو لابم، بەڵام لە بۆ سوپ زۆر زۆر خۆشە، بەڵام نابی یەکسەر بە دایرە کردوی خۆی ئاوا سپی دەکەی. ئەو دیوەی ژوورەوەی لە بۆر سوپی زۆر نازدارە، فڕێ مەدەن. ئەگەر کەمێکیش بوو هەوڵ بدەن سوودی لێ ببینن، لەبەرەوەی ئەو بەشە تامونەکەی بڕۆکلیەکەی زۆر خۆش دەکات. تەنها ئەو پارچانی کە زیادەیان ئێستا ئەمن ئەوەندەی بەکاردێنم لەگەڵ بەڕاستی ئەوە حازری دەکەم هەتاکو ئەندەکەرەکەمان دەدرێتەوە. ئەوجا جەماعەت، خۆشترین شت چییە لە خواردن دروستکردن؟ ئێستا ئەمن کاتێکە لە description ی لە بۆنگۆدی نووسرایە سوپی بڕۆکلی، ئەو پێکهاتانەی کە ئەمن گۆتم لێرە و لە description یش هەر ئەوەیە، بەڵام ئێستا لێرە بە خەیاڵم داهات کولەکەم دی، دەڵێن با تۆزە کولەکەی و زیاد کەین بزانین چی لێ دێ. باشە، ئەوە لە ناو سوپەکەی نییە. گرنگی خواردن دروستکردن لەوەیە taste ی نوێ بکەی، شتی نوێ تاقیکەیەوە، لەبەرەوەی کولەکەش یان کودیش سەوزەکی زۆر بەسوودە، سوپیش هەرچەند سەوزەی زیاتر تێدا بێ دەوڵەمەندتر دەبێ. ئێستا هەموو بڕۆکلەکان تێدەکەین، بەڵام شورا بێتەوە جوان لەگەڵ ئەو پارچە کولەکانە، هەر ئەوەی لەبەر دەستمە بە وردەکانیشەوە هەمووی تێدەکەم، هەموو تێدەکەم. هەندێک بڕۆکلەکەی لەگەڵ کەرەکەی سوور دەکەمەوە، بۆنچ خۆشی هەیە. ماجەکەشم حازرە، تێی دەکەم تقریبان چارێگە ئەوها هەتا بڕۆکلەکە نەرم دەبێتەوە. ئەوجا لە blender ی دەدەین و هەندێک کرێمەی پێ تێدا دەکەین تا سەیری ئەوەکەی بکەن، ئەوجا شکڵەکەی بکەن، سوپەشی سەوز خۆش. جارێ بڕۆکلەکە ماکی سوور بێتەوە. ئێرە ڕێک دەخەم، جارێ کرێمەکە و بیبەرە سپیەکە و ئاماژەیەکی تریش لە بۆ دروستکردنی هەر سوپەک، ئەگەر بیبەری سپیتان هەبوو لە بیبەری ڕەش باشترە، لەبەر بیبەری ڕەش ڕەنگی دیارە، بەس بیبەری سپی هەمان ئیشی بیبەری ڕەش دەکات، بەڵام ڕەنگەکەی دیار نیە. باشە، ئەوجا ئەو سوپەی بۆ ڕەمەزانی بخۆی لە بەربانجی ئەو سوودە تەندروستیە، دکتۆریش بەسەریدا هەر بڵێ وەی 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 وەی. دکتۆر بەخۆی هیوایەتی شتی تەندروستە. ئێستا ئای مریشکەکەی تێدەکەم. ئەوەندە بەسە. لێی دەگەڕێم هەتا دەکوڵێت، تقریبا 10 دقە چارێکێک. بامە بچین مریشکەکەمان دەربینین. ئەوانە لابین، سەرچ لە مریشکەکەمان دەم بزانین چی لێ هاتێ. مریشکە بسکۆکە دەڵێ فستقە. دەستکێشێکمان هەیە زۆر زۆر، یاڵا دەستکێشەکە دیار نییە لەو دەمەی ئۆت، لەبەرەوەی مریشکەکە زۆر گەرمە. با بڕێن زەمان. بۆنەکی زۆر تایبەتی هەیە. ئێستا سەیری دەکەین. ئەومان ئیش پێ نەما. وەکو گوتم ئەوە نابێ ڕاستەوخۆ بەر خواردن بکەوێت، مادەچی تێدایە باش نییە. ئەو وەرەق زبدەیە پارێزگاری لێ دەکات. الله، تاوان ڕۆزماریەکە کەوت لەگەڵ کوڵانی کەتە بنی، ئێستا نەکەچی لە ژێرەوە دایتێ، ئەو بۆ نەخۆشی وە بڕۆکلەکان بووە، پەتاتەکانیش بووە. سێرکەن، ئەها پەتاتەکە لە ناو دەستت دەبتە دوو پارچە. هەموو کەرستەکان بۆ بڕۆکلەکان ڕەنگی گۆڕایە. پیازەکەمان تەمەشا، پیازەکەش بووە لەگەڵی، چکە بێدیاتی دامانە، ئەگە پارچەکانی زۆر وردبانە دەبوون. یەک هەنگاوی زۆر گرنگ و بچوک لۆ مریشکەکەی مایە. ئێستا تەنها 2 دقە دەیخەین و ناو فڕن، تەنها سەرەکەی پێ دەکەین لەوەی ئەو تەبقە چەند سوورتر بێتەوە جوانتر دەبی لە بۆ پێشکەشکردن، ئەو کەسێک کە دەیخوات دڵی دەستێ. هەر ئاوە بەکراوەیی هەتا ئەو سەوزانەش تۆزەک سۆر دەبن بەس گەرم با گەرمە. دەیخەینەوە ناو فڕن و خەریکە سوپەکەشمان بەرەو کۆتایی دەچێ ئامادە دەبی. هەر بڵێن شێف خراپە. پلەکەی لە 220 لۆ 120 دەین نەخوارێ لەبەر ئەوەی سەری زوو دەسوتێ. خۆشەویستان هەتا مریشکەکەمان دوو دەقە سەری سۆر دەبیتەوە ئەو سوپەش ئامادە دەبی هەتا 5 دقەی تری ماوە دەگەڕێنەوە. خۆشەویستان ئێستا سوپەکەمان کوڵایە چەند بەهاراتێکی کەمی تێدەکەین وەکو باسمان کرد ئۆریگانۆ لەبەرەوەی ماجی زۆر تێدایە خوێ زۆر کەم پێداکەن بەڕاستی ئەگەرن سوور دەبی بیبەری سپی تەنها ئەو سێیە لە کۆتاییەکەی دەیهین نەخوارێ بە خێرایی ئێستا چ دەکەین لە blender ی دەدەین باشە ئەگەر ئەوەتان نەبوو ئاعتیادە دەتوانن بە هەر ئاوا بیخۆن بەڵام ئەوە ڕەنجی زۆر زۆر جوان دەکە. کەرستەکان نەرم بوویتەوە سیرکە. ئێستا وردە وردە ڕەنگی سەوز دەبی. مریشکەکەشمان زۆر زۆر جوان سەری سوور بیتەوە. جەماعەت سەبر سەبر خۆشەویستان ڕەنگی ئەو سوپەی وا سەوز دەبی زۆر جوان دەبی بۆنێکی زۆر زۆر خۆشی هەیە مریشکەکەشمان ئامادەیە بەڵام هەوڵ بدەن لە کاتەوەی کە سوپانە هەر سوپێکی خضروات وەرچ بوو لە blender تاندا یەک دوو پارچەی بچووکی لێ بهێڵنەوە بۆی کە لە دوایی بۆ جوانکاری بەکاری بێنن بۆی ئەگەر لە ڕێستورانتێک یان لە ماڵەوە پێشکەشت کرد ئەو کەسەی کە دەیخوا بزانی ئەوە سوپی برۆکلیە یان ئەگەر با بڵێن سوپی قارچکت هەبوو پارچەیەک قارچک لەسەری بەجێ بێڵە بۆی بزانی کە قارچکە. ئێستا ئەمن دانێکی دێڵمەوە لە ناوی یەک دوو دانە زۆر بە خێرایە بۆنەکەی شێتت دەکە ئەوزە بە ڕۆژوش بی تەواو مریشکەکەمان دەردێنین بزانین. ئەڵا سەیری ئەو مریشکە جوانە. خۆشەویستان ئێستا ئەو مریشکەی زۆر بە دیزاینەکی جوان لەگەڵ سەوزەواتەکان لەگەڵ سوپەکەی لەگەڵ پێشکەشی دکتۆر هۆلیم دەکەین و دێنۆلاتە. خۆشەویستان وەکو هەموو ئێوارەیەک لەگەر دکتۆر هۆڵیم باسی چەند سوودێکی تەندروستی ئەو خواردنەی کە دروستمان کردی و هەندێک پرسیاری تایبەتیشمان هەیە. دکتۆر گیان دووبارە بەخێربێی. زۆر سپاس. سپاس بۆ تو. سپاس دەکەم. ماندی مۆش دەبینم ئیسراحەت دەکەم نازم قسەکانت زۆر بەسوودە. دکتۆر گیان ئەوڕۆ مریشکێکی ناو فڕمان دروست کردیە بە سەوزەوات. سەوزەواتەکان بەدڵی تۆ ڕەنگا و ڕەنگە یعنی برۆکلیە پەتاتەیە پیازە جێزەرە تەماتەیە هەرچی سەوزەیە لەگەڵ ئەو مریشکە لە ناو فرن سوورمان کردیتەوە بە سۆسەکی زۆر تایبەت لەگەل سوپەکی برۆکۆلی. سوودی تەندروستی ئەو خواردنەی چییە؟ دەستەکانت خۆشببی بۆ ئامادەکردنی ئەو ژەمە. ئەگەر سەیری بکەین لە ڕاستیداوە ژەمێکی تا بڵێن تاڕادەیەک تەندروستە. زۆریان کەم. تا ڕادەیەکی زۆر چونکە ئەو پێکهاتانەی ئەمە دەمانەوە یاخود زۆربەی جار بەشێک لەو پێکهاتانە لە keto بەکاردێ یاخود لە keto نا با بڵێین لە سیستەمی diet ی بەکاردێ. ئێستا مەسەلەن گە باسی برۆکلی و با بڵێین تەماتە و پەتاتەکە بکەین یاخود پیوازەکە هەموو پێکهاتانەی تێدایە ڕێژەکی باشی antioxidant یە کە دەتوانێت کاتێک. لەگەڵ مریشکە کە ڕێژەکی پرۆتین و وابزانام ئەو پێکاتی لەی وەکو rosemary شی تێ کردووە. rosemary ش تێدا بە. بەڵێ ئەوانە هەموو پێکاتەی دژە با بڵێن antioxidant وەکو antioxidant و دژە ئۆکسێنەر و دژە میکرۆبەکانن. واتە دەتوانێت بە شێوەیەکی گشتی free radical واتە ئەو خانە شکاوانە یاخود ئەو میتابۆلیزمێک کە بە شێوەیەکی ناڕێک ڕوو ئەدا دەتوانێت چاکیان بکات. زۆر باشە دکتۆر حەز دەکەم تەوەری ئەو بەرنامەیەمان لەسەر سەرئێشەوی بەڵێ. هۆکارەکانی تووشبوون بە سەرئێشە لە مانگی ڕەمەزان چییە و بە زۆر بە کورتی چارەسەریشی. بەڵێ لە مانگی ڕەمەزان لە ڕۆژی یەکەم یاخود ڕۆژی دێم هەندێکیان ڕۆژی ئاخیر هەست بە سەرهێشەیەکی زۆرەکەن بێزارە بن سەرێشەکە دەگەڕێتەوە بۆ ئەوەی ئەوانەی زۆر ڕێژەی کافاین دەخۆن وەکو بڵێن چا خواردنەوەیە قاوەیە یاخود با بڵێن مەشروبات گازیەکانە کاتێک کە بەڵێ بەڵێ ئەوە یەکێک هۆکار لەوەیە دوو ئەوانەی کە خەویان ناتەواوە با بڵێن تا دادەنیشتن تا پاشێ و و ئەوانەی کە ئاو بە کەمی دەخۆنەوە و یەکە هۆکارەکی دیکەش هەیە ئەوانەی خواردنی پاشێو ناخۆن زۆر زۆر پێویستە هاوڵاتیان. بەڵێ ئەو خاڵە زۆر زۆر گرنگە هۆکارەکان هەمووی گرنگە بۆ تووشبوون بە سەرێشە بەڵام ئەوەی پارشێو ناخوا زۆر لامیان بەهێزترەوە. بەڵێ ئەوەی پارشێو ناخوا زیاتر تووشی سەرێشە دەبێت لە مانگی ڕەمەزان و هۆکاری دیکە شێ نەخۆشی درێژخایەن هەیە مەسەن ئەوانەی شەکریان هەیە ئەوانەی فشاری خوێنیان هەیە ئەوانەی شەقیقیان هەیە و یاخود ئەوانەی با بڵێن ڕێژەی ئاسنیان لە جسم کەمە با بڵێن فقر دەمە بە هەمان شێوە تووشی سەرێشە دەبن. چارەسەر چییە؟ یعنی عەکسی ئەو شتانەی کە وتت بیکە چارەسەرە؟ بەڵێ چارەسەر ئەوەیە ئەو کەسانەی کە چا دەخۆنەوە وا بکەن لەو مانگەدا چا بخۆنەوە بەڵام با بڵێن وەکو وەکو سیستەمێک بۆ خۆی دابنێ خەوەکەی خۆی چاپکە با بڵێن پێچوانەی ئەوانی باسمان کرد ئەوانەی کە نەخۆشی درێژخانیان درێژخایانیان هەیە دەتوانن بە ڕێنمایی با بڵێن دکتۆری خۆیان یاخود دکتۆری چارەسەری خۆراکی دەتوانن ڕێنمایی خۆیان وەربگرن کە با بڵێن ئەو عیلاجانەی هەیەە چۆن بیخۆن تاوەکو لەو کاتێک کە بەڕۆژوونە تووشی نەبن. زۆر باشە دکتۆر خۆراک تا چەند یارمەتیدەرە بۆ دوورکەوتنەوە لە سەرئێشە یاخود ڕێکخستنی ژەمەکان؟ باسی خەوت کرد وایە باسی ئەو شتانت کرد کە دەبنە هۆکار بۆ سەرێشە بەڵام خۆراک ئەگەر خۆراکت ڕێک بخەی هیچ بەربەستێک دروست دەبێت لەوەی کە تووشی سەرێشە نەبی یان پەیوەندی بە سەرێشە نییە خۆراک؟ لە هەندێک حالەت پەیوەندی پێوە هەیە لە هەندێک حالەت پەیوەندی پێ نیە مەسەلەن بۆ نمونە ئەگەر کەسێک فێر بووبی سێ ژەمە بخوا لە حالەتێکی دیکە 11 مانگ سێ ژەمە بخوا لە حالەتێک ببیتە دوو ژەم ژەمێکیان تاخیر بێ بێگومان با بڵێن کەسەکە گۆڕانکاری لە سیستەمی خواردنی و خۆراکی ڕوو دەدات وا دەکات کە سەری بێشی هەندە خۆراکیش هەیە با بڵێن وا لە کەسەکە دەکات کە سەرئێشە بگرێ با بڵێن خۆراکە ئەوانەی کە زۆر چەورەکانن یاخود با بڵێن ئەوانەی کە باسم کرد کافاینی تێدایە دەتوانی وا لە کەسە بکات کە تووشی سەرێشە بێ. زۆر باشە دکتۆر ئەوانەی کە نەخۆشی شەقیقیان هەیە زۆر جار هەیە بە ڕۆژ کاتی کە بە ڕۆژ و عەسرە تووشی ئەو شەقیقە دەبی ئایا بەربانگ چی بخوا پارشێو چی بخوا و دەبێت زۆر زیاتر لە کەسێکی ئاسایی دوورکەوێتەوە لە کافاین و خەوڕی خستنەوەشتانە؟ بەڵێ بەنسبەت ئەو پرسیارەی کە کردت دەربارەی ئەوانەی شەقیقەیان هەیە ئێستا گەرە من باس بکەم و ڕوونکردنەوە بدەم لەوانەیە هاوڵاتیان بڵێن هیچی تێدا نەهێشتەوە چونکە کۆمەڵی خۆراک هەیە چ بە سەوزەکان و میوەکان و یاخود کۆمەڵی خواردن کە دەخورێ ناتواندرێ ئیلا دەبێ ئەو کەسە لیستێک یاخود جەدوەلێک بۆ خۆی دابنێت لە ژێر ڕێنمایی پسپۆر یاخود دکتۆری خۆی وا بکات کە خلال ئەو مانگە بە شێوەیەکی ڕێکوپێک جێبەجێ بکات تاکو با بڵێین میرگرین شەقیقەی بەردەوام هەڵنەست. دەست خۆشبی هیوادارم سفرەی هەموو ماڵێک ڕازاو بی زۆر سپاس کە تا ئێستا لەگەڵمان بوون هەموو ئێوارێک لەو کاتە من و دکتۆر هۆڵیم لەگەڵتان دەبین تا بەرنمەیەکی تر خواتان لەگەڵ.